ثم قال هل ترانا نخفى على الناس؟ ثم قال هل ترى من أحد؟ قلت هذا راكب، ثم قلت هذا راكب آخر، حتى اجتمعنا فكنا 7 ركب. فرمي وتي أبو قتادة كس أبيني لخلقي يا توبلي إيما إستكس بمان بيني. ئەفەرمێ وتمەوە ئەسب سوارێکە هاو، ئەوەنەی پێ نەچوتمەوە ئەسب سوارێکی کەش هاو، هەتا وەکو کۆ بووینەوە بووین بە 7 ئەسب سوار، یعنی بە ڕەسوڵ الله بوون بە 7 دانە سوار. تر مەرج نییە هەمووی ئەسب سوار بوو بێ، ئێمە ڕاکب بەس بۆ ئەسب سوار بەکارهێنین لە کوردەواریا، بەڵام خۆی وشتر سواری ژەگرێتەوە، گەر بە سواری گوێدرێژ بێ هەریگرێتەوە. قال فمال رسول الله صلى الله عليه وسلم عن الطريق فوضع رأسه ثم قال احفظوا علينا صلاتنا، فكان أول من استيقظ رسول الله صلى الله عليه وسلم والشمس في ظهره. قال فقمنا فزعين ثم قال اركبوا فركبنا فسرنا. أفرمي ككوبين ورسول الله صلى الله عليه وسلم لا دن لرقاك چوينا لواري رقاكو بارمان خستو خوتين. رسول الله صلى الله عليه وسلم فرمي ئاگاداری کاتی نوێژی بەیانی بن، چونکە نەماوە بۆ نوێژ لە سەحرای تر ئەو پەڕی نیو سەعات 3 چارەکی ماوە بۆ نوێژ. وتی ئاگاداری کاتی نوێژ بن و بیپارێزن پێمان بڵێنە. فەرمێ بەڵام خەبەرمان نەبوویەوە. یەکەم کەس پێغەمبەری خوا صلی الله عليه وسلم خەبەری بوویەوە بەوەی کە گەرمای خۆر لە پشتیە، خۆر گەرمی کردبوو. ئێمەش هەستاینەوە کە رسول الله صلی الله عليه وسلم خەبەری بوویەوە بە پەشۆکاوی، فەزیعین لەیان بەستی پەشۆکاویە. بەڵام رسول الله صلی الله عليه وسلم فەرمووی سواری وشترەکانتان بنەوە بڕۆن، هیچ مەڵێن. حتى إذا ارتفعت الشمس نزل ثم دعا بميضأة كانت معي. ئەفەرمێ ڕۆشتین کەوتینە ڕێ هەتا ئەو خۆر بە تەواوی بەرز بوویەوە، یعنی تر کەوتە کاتی نوێژی ضحا. ئەفەرمێ دابەزی و من مەتارەیەکم پێ بوو لە چەرم دروست کرا بوو، ئەو مەیضایە مەتارەیەکە لە چەرم دروست کراوە کرێتە شان بچووکە، ئەوەندەیە تقریبا وەکو جانتایەک وایە. ئەفەرمێ وتی بمەرێ ئەو مەتارەیەت كانت معي فيها شيء من ماء، پڕ نەبوو لە ئاو بەڵام هەندێ ئاوی تیا بوو. قەدادەوە ئەفەرمێ فتوضأ منها وضوءا دون وضوء. رسول الله صلى الله عليه وسلم دەستنوێژێکی لێگرت، بەڵام هەر ئەوەندە دەستنوێژەکەی بێ، زیاد لە دەستنوێژەکە نا. باشە یعنی یەکجار ئەندامەکانی شۆردووە لە بەرەوەی ئاوەکە کەم بووە، بۆ گەرزانی و ئاو کەمە سێجار مەیشۆ. قال وبقي فيها شيء من ماء، ئەو مەتارەیە هەندێکی کەم ئاوی تیامایەوە. ئەنجا فەرمێکی قال لأبي قتادة احفظ علينا ميضأتك فسيكون لها نبأ. تي أبو قتادة أو متارة أو بپارێز نەیخۆیتەوە هەڵیگرت. ئەمە دواتر تووشی چیرۆکێکمانەکە یا خەبەرێکی خۆشی لێ یەتە دەرەوە بۆمان. تەماشاکەن وەزعەکە چی لێیە و ئەو مەتارەی چۆن دەورە بینێ. رسول الله صلی الله عليه وسلم وای پێ فەرمێ. ثم أذن بلال بالصلاة فصلى رسول الله صلى الله عليه وسلم ركعتين ثم صلى الغداة. أفرمي أنجا فرمي أي بلال بانگ با، بلال بانگی دا 2 ركعت سنتي بياني كرا ما اعتيادي خورج لشوية لأن راسي أسمان، يعني خوي نبشوا كان بلا بلا هستي وهو بكا زور طبيعي. أفرمي 2 ركعت نيجي سنتي بياني كر حرف چۆن ئەچی بۆ مزگەوت بانگی بەیانیەوە نوێژی بەیانیەکەیت و دوور کاتەکەی سونەتەکەی پێشبیان جا دوای نوێژی بەیانیەکەی. ئەفەرمێ ئەنجا دوا ئەو نوێژی بەیانی کرد. فصنع كما كان يصنع كل يوم. فەرمێ هەر وەکو ڕۆژانی اعتیادی کە لە کاتی خۆیان چۆن ئەهاو بۆ نوێژ هەر ئاوا نوێژی کرد، دوور کاتە سونەتەکەی کرد و نوێژی بەیانی کرد. زۆر طبیعی نوێژی بەیانی کە خوێند ئەوسا چەندی تیا خوێند؟ 100 بۆ 60 دایەت. نوێژی بەیانی هەر وا کردووە، هەر وەکو خۆی چی لێ نەگۆڕی، بەس ئەوەیە کاتەکەی خۆر بەرز بۆتەوە. ئەفەرمێ قال وركب رسول الله صلى الله عليه وسلم وركبنا معه. قال فجعل بعضنا يهمس إلى بعض ما كفارة ما صنعنا بتفريطنا في صلاتنا. ئەفەرمێ وتی سوار بنەوە، سوار بووینەوە کەوتینە ڕێ، ئێمە ژەمان چرپان بە گوێی یەکە. باشە کەفارەتی ئەو نوێژی بەیانیە کە لە دەستمان دەرچوو چییە؟ ئەبێ خوا بە چی لێمان خۆش بێ؟ سەحابە وا بوو. ئەفەرمێ رسول الله صلی الله علیه وسلم گوێ لێ بوو. قال أما لكم في أسوة؟ ڕووی کردە هاوەڵان فەرمووی ئایا ئێوە لە منە پێشەوایەتی و قدوەتان بۆ نییە؟ تەواو من کردم نوێژی بەیانی بوو. ئەوەی ئێوەش نوێژی بەیانیە تەواو اقتدا بە منەوە کەن تەواو چییە؟ ئێستا ئەمڕۆ حەدیثەکەی پێڵێی پێغەمبەر صلی الله علیه و سلم ئای بۆ مەلا فلان وانای کە من وەکو ئەیکەم وەکو بڵێ ئاەتەکە فەرمێ قد كان لكم في مەلا فلان أسوة حسنة. آيەتەکە فەرمێ في رسول الله لرسول الله صلى الله عليه وسلم. أفرمي ثم قال أما إنه ليس في النوم تفريط. رسول الله صلى الله عليه وسلم فەرمی ئاگادار بن. ئەگەر بێت و خەوەی لێ بکەوێ خەوێک کە زاڵ بێ بەسەرتا. بەڵام ئەو خەوە بەهۆی چیەوە بێ؟ بەهۆی عیبادەتێک خۆیەوە بێ. جیهاد خۆی عیبادەت نییە؟ بەهۆی عیبادەتەوە بوو. حەجەکی لە ڕێگا سەفەرە ماندووە بی عیبادەت نییە؟ بەهۆی عیبادەتەوە بوو. ئەم خەوە تەفریطی تیا نییە، خاوەنەکەی بە کەسێکی مقەسیر دانانرێ، بە کەسێ دانانرێ کە کەم و کورتی هەبووە لە نوێژەکەیە و لە کاتی نوێژەکەیە، چونکە بەدەست خۆی نەبووە، خەوەکە زاڵ بووە بەسەری. بەڵام خەوێک بە دیار فەیسبووکەوە بێ نەخەوی و دوایی بخەوی هەڵنەسی، وەڵا برامان تەفریط. خەوێک بەهۆی ئیش و کارەوە بێ داڵ بۆ داڵیشکەی بۆی پارەی زیاتر پیاکەی، پێویستیشە نییە، هەر حەزە لە زیایە، ئەڵێی سەر ناشکێنێ، کەچی سەرە خوا نەگەیشکێنێ، چونکە نوێژە ڕۆی سەریش ڕۆشتەوە، فەرقی چییە؟ ئەمەیان ئەمە تەفریطە تیایە نابێ. إنما التفريط على من لم يصلي الصلاة حتى يجيء وقت الصلاة الأخرى. فەرمیەوە کەسەکە مکرتی کردووە لە نوێژەکانیان کە نوێژەکەی لەو دەقەیە ناکات تا کاتی نوێژێکی تریە، ئاگاشی لێیە بە دەستی لانقەس. فمن فعل ذلك فليصليها حين ينتبه لها. هەر کەسێ ئاوا خەوی لێکە و خەبەری نەبووە بۆ نوێژ، با کە خەبەری بوویەوە بیکە. فإذا كان الغد فليصليها عند وقتها. کە کاتی خۆی هاتەوە بەیانی بوو، ڕۆژێکی تر بوو، با نەچێ وەکو هەمان ڕۆژی پێشوو بکە کە بەهۆی خەوەکەوە لە دەستی چووە، با لە کاتی خۆیان نوێژەکەی خۆی وەکو خۆی بکە. یعنی بۆت نییە بیکەی بە عادەت. هەیاڵە من هەموو بەیانی 8:30 خەبەرم بێتەوە نوێژەکەم بکەم، ناتوانم. هیچ هەرە بێ بیکەی، بەڵامەوە گوناحباری و نوێژەکەت بە ڕۆشتوو حسابە، نوێژەکەت بە ڕۆشتوو حسابە، پێویستی بە تەوبەیە.